ئازیزان سوپاس بۆ چاوەڕوانیتان. جارێکی تر لە ڤین پۆدکاستەوە و لە زنجیرەی سێگۆشەی خێزان لەگەڵ خانی هاتینەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. بەخێرهاتنەوەی کاک دکتۆرەکەین. کاک دکتۆر جارێکی تر بەخێر بێتەوە یاخوا. مەمنونم کاک فەرخ گیان لە خزمەتتان. قوربانە بم دکتۆر گیان. دکتۆر گیان لە پۆدکاستی ڕابردووە گەیشتینە ئەوەی کە باس لە پەروەردەی مناڵ بکەین وتمان پەروەردەی مناڵ هەر لە سکی دایکەوە دەست پێەکە ئەلبەتە دەروون شکارەکانیش پێیان وایە پێنج ساڵی یەکەمی تەمەنی مناڵ کاریگەری گەورەی هەیە لەسەر داهاتوو کەسایەتی کەسەکە. ئەمەوێ بپرسم لە ئەم پێنج ساڵە کە کاریگەری هەیە لەسەر کەسایەتی مناڵ، دایک و باوکێک یان ژن و پیاوێک کە ئەبن بە باوک و دایکی ئەم مناڵە، خاڵگەلێک هەیە کە گرنگە نابێ بە هیچ شێوەیەک پشتگوێی بخەن لە پەروەردەکردنی مناڵەکانیانا؟ یان زۆر جار لەناو خێزانەکانی ئێمە هەندێک لەو کوڕ و کچانە یان ئەو ژن و پیاوانە پێیان وایە لەبەرئەوەی سەردەمەکە گۆڕاوە و هەموو شتێک گۆڕانکاری بەسەرا هاتووە پەروەردەش گۆڕاوە بۆیە ئەو قسانەی یان ئەو باوەڕانەی کە داپیرە و باپیرەکانمان هەیانە لە بەرامبەر پەروەردەکردنی مناڵ بە هەموو شێوەیەک ڕەدیەکەینەوە چی لەبەر چاو بگرن بۆ ئەوەی ئەم مناڵە کەسایەتیەکی بەهێزی هەبێ لە داهاتووە؟ ڕاستیەکەی بڕێ چتی پەروەردەیی هەس بۆ مرۆڤ نە بۆ سەردەم وەکو مرۆڤ جیاوازی نییە لە سەردەمەکانە ئێستاس یا هزار ساڵ پێش ئێستاس بۆ نمونە ددانی شیری لە شەش مانگا لە لای خوارەوە دەسەکاتە دەرهاتن چی هزار ساڵ لەمەوبەر بێت چی ئێستا بێت دگانی شەش حەو ساڵان هەمیشە ژین لە کاتی خۆی ئاکرێت مناڵ لەبەرا ملەگرێت لەولا پشتەگرێت لەولا دائەنشێت لەولا گاگۆڵکێکات لەولا هەڵەسێتە پێ لەولا ڕێکات ئەمە شتێکە پەیوەندی نییە بەوە ئەم سەردەمەسە یا سەردەمی کۆنە وەلێ خۆ کایەکان یاریەکان کەرەسەکانی ژیان، خواردنەکان، ژینگەکە، بەڵێ ئەو ژینگەی ئەوسا نییە، تەلەفزیۆن هەس، یاری زیرەک هەس، تەلە چی تەلەفون هەس، سمارتفۆنەکان هەس، تۆڕە کۆمەڵایەتیەکان هەس، ئێستا زۆرێ لە مناڵەکان بە بەری تلیزون رۆ دانرێن، هەر من بینیومە حەتا ئاژەڵیش تەلەفزیۆنی بۆ ڕۆشنەکەن، پشیلەکە ئەگەر بڕێ ماڵ هەس سەگیان هەیە لە ئوروپا ئەیدا سەگەکە بە دیاری تەلەڤزیۆنەکەەوە دانیشۆکی مرۆڤێک تماشای تەلەڤزیۆنەکە ئەکا. با بیکەینە دوو بەشۆ یەکێک ئەوەی کە سروشت دیاریەکە و مێژووی سروشتی بەشەرەکانە کە چۆن گەشە دەست پێکات و یەکێکیش کە مێژووی سەردەم دیاری ئەکات و تکنۆلۆژیا دیاریەکات لە بەشی مێژووی سروشتیە مناڵ هەر وەکو ئەوسا پێویستیەسی وتم لە شیر خواردن لە پاککردنەوە لە بە دنیا هاتنی لە لە سەرما و گەرما ئەمانە گشتیان ڕۆڵێکە دایک و باوکە بێ بیکات چی لەو سەردەما چی لەم سەردەماوە ئەوانەی کێژن پێنج ساڵی یەکەم کاریگەری لەسەر تەواوی تەمەن هەیە هەڵە نییەن وەلێ ئیتر گرنگی نادەن بەو بەشەکانی تر. ئەشێ بزانین لە کام ڕوانگەوە ڕوانین. ئەگەر لە ڕوانگەی دەروون شیکاری و فرۆیدەوە بڕوانین بەڵێ پێنج ساڵی یەکەم زۆر گرنگە ئەوەندەی کە 80 ساڵی پشتم لەسەر ئەمە مەحکومە. وەلێ ئەگەر بە ڕوانگەی کۆلبرگ بڕوانین لە گەشەی ئەخلاقە یا بە ڕوانگەی پیاژە بڕوانین لە گەشەی مێشکا یەژین هەر قۆناخێک تایبەتمەندی خۆی بۆ نمونە کۆلبرگ ێژێ ئەخلاق سێ قۆناغ تێپەڕێنێ لە سفر بۆ شەش بۆ حەوت ساڵ لە حەوت بۆ دوانزە ساڵ یانی لە شەش بەولاوە تا دوانزە ساڵ و لە دوانزە بەولاوە ئەویش ئەخلاقێکی ترە کە سێ ئەخلاق تێ ئەپەڕێنێ یا پیاژێ ژێ گەشەی مێشک سێ قۆناغ تێپەڕێنێ قۆناخی ئەڵبەتە چواریش ژێ دووە لە دوو قۆناخی یەکەمە کاتێک قۆناخ لە سفر بۆ شەش ساڵ قۆناخێکە لە شەش بۆ دوانزە قۆناخێکە وە لە دوانزەش بەو لاوە قۆناخێکی ترە ئەمە وەکو بێژی ئازمایشیان لێکرە و لێکۆڵینەوەیان لێکرەوە لێ ئەمان تەواوی کەسایەتی نادەنە بەری ئەم ێژێ گەشەی ئەخلاق ئەو ێژێ گەشەی وردیان کردۆتەوە بۆ شتی مێشک بەڵام فرۆید ێژێت تەواوی کەسایەتی ئەکەوێتە بەردەمی ئەمە. سەرەڕای ئەوە فرۆید ڕاست بکا یا ئەمانی تر دیارە ئەو شەش ساڵی ئەوەڵە گرنگە. چی بە هەر ڕوانگەیەک بڕۆین ئەو شەش ساڵە گرنگە. ئەگەر ئێمە لەم شەش ساڵە بێژین چی گرنگە، دوای ئەوە وتمان خواردنەکان و دروستکردنی متمانە وەکو ئریکسۆن لەو هەڵقەکە وتمان ئەوەیە کە لەم شەش ساڵە مناڵ لێهاتوویەلێک پەیا کات کە لێهاتوویەکە ڕەنگە ئێستا من و جەناب بە خوێندن دە 20 ساڵ لە مەدرەسا یەکێکیمان دەست نەکەوتوێت یانی ئەبێ زمانێک فێر ببێت کە بەو زمانە تۆ ڕابردوو و داهاتوو گرێ ئەدەی بە یەکۆ دەسەڵاتی ئەوە پەیاکەی بە بێ هەڵسان ئەمر بکەی داوا بکەی چت جێبەجێ بکەی یاگرتنی زوان لەم زەمانە یەکێ لە گرنگترین خاڵەکانە کە مناڵ فێری ئەبێت و ئەویش ئەشێ موحیتێکی زەبانی پاک و خاوێن و بە سۆز و هێوەری بێت یانی لە گفتوگۆکانی دایک لە گفتوگۆکانی تەلەفزیۆن لە گفتوگۆکانی مێوان مناڵ وردە وردە دەست پێ ئەکات ئەگەر بە زمانی پیاژە بێژمی لە زمانێکی ئاغون واغون یا خۆمان ێژین گڕ و گاڵۆ ئاوێک کەوتەسە هەڵقی و ئاوەکە غەرغەرەی پێکا و دەنگی پێ دروستەکا ئەوە مناڵ کە دەنگی خۆی ئەژنەفێتۆ لە هەڵقیوە هەست بە لێهاتوویەک کا هەستەکا من کاریگەرم منم ئەم ئاوە ئەجوڵێنم من بە تەواوی مانا هێشتا دروست نەوە منێکە خۆتی پێ بناسی لە 18 مانگانا دروستە بێت بەڵام لێرا هەست بە کاریگەریەکە لە ڕێی گوێەوە دەنگەکە ژنەفێتەوە دووپاتێکاتەوە تا کاتێکە دەستیەکەوێتە دەمی یەژێ با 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 ئێمەش ئەوە هەڵەبژێرین ئەیکەینە بابە ئەیکەینە دادە ئەیکەینە مامە ئەیکەینە کاکە تماشاکە گشتی دکتۆر زۆربەی نەتەوەکان هەر ئەو بابە و مامە زمانێکی هاوبەشە پاپا ماما دادا لەو زمانەکانی ترە ئەمە شتێکی سروشتیە گەر دەنگێک بێت شتێ بدرێتە بەری بابا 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 لە خۆیەوە ئەبێتە بابا ئەمە ئێمە هەڵیەبژێرین و مانای پێ ئەدەین و بەو دەنگە وڵامی ئەدەین و ئەویش بەو دەنگە قسە ئەکات تا وردە وردە یەک وشە تایبەت ئەکات یێژێتی ئێمەیش هەست دەکەین زمان فێرە بێ و ئەو شەوق و زەوقی ئێمە لە بەرابەری ئەوە حەز بە قسەکردن ئەکات گەورەترین شتێک کە مرۆڤ هەستی زمانە یانی هەمووی کولتورمان بە زمان جێبەجێ کرد کە لەولا ئەچواتە مەکتەب زمانی خوێندن و نووسینیشی پێ زیاوێ ئەتوانی کەسێکە خۆی نیە قسەکانی بخوێنیتەوە بە هەر حاڵ لەم دەورە یەکێ لەو شتانە کە دەبێ باوک و دایک بیکەن کە دایک زووتر دەستی پێکرێ چیرۆکەکانی پاڵی بێشکەی دەست پێکردێ گۆرانی وتنەکەی دەست پێکرێ باوکیش ئەبێ دەستی پێ بکە محیتێکی تەندروستی بۆ خاسکەن لە ڕووی ڕەوانیوە ئارام بێت لە ڕووی خواردنەوە تەبا بێت سازگار بێت خولاسە وابزانە سۆبەیەک گوڵی دا سەبان و داخە چۆن ئینسان بێ قەرارەوێ لە لای کورەیەکی داخا چۆن کورەکە سارد کردو یا دەلاقەکە لادا فێنک بوو ئەبێ ماڵێکی فێنک بۆ مناڵە حازر کەی فێنک مەبەستم ئابووریە فێنکی گفتوگۆس فێنکی کولتوریە شتی کێشەداری تیا نەبێت لێرانە ئەمە یەکەم دوای ئەو شتانە لەو هەڵقەکە وتم ئەمە یەکەم شتێک ئێمە لە باوک و دایکان داوایەکەین وەک وتم مێوانی هاتێ شەڕی لێ بشارن و ئێستا باشترین خزمەتەکان بە تایبەت بەشی زمانی بۆ بکەن چون لە دوای ئەم مەرحەلە زمانێ تر دەست پێکا زمانی کەلەمە ڕەستە یەک وشە یەک ڕەستەس یانی مناڵێک ێژێ بابە ئەگەر ئاوا یەکرێ یانی بمکەوە باوەشۆ ڕوانی وە پەرداخە شیرەکە ێژێ بابە یانی بابە ئاوە خۆم یا گەر وتی دایکە وشەی دایکە یا بابە یا مامە هەزار مانای هەس بە زمانی لە جەستەی بە زمانی چاوی کە تماشای چیەکە ئەبێ تۆ لێی حاڵی بووی. دکتۆر دایک و باوک جوانتر حاڵێ بن تا کەسی تر بۆیە زۆر جارە بینین لە ناو خێزانەکانە کاتێک داوای شتێک ئەکات دەوروبەرەکەی ئەوان نازانن بەڵام دایکەکەی ئەزانی ئەڵێ پێویستی بەوەیە بەڵێ. ئەمە زۆر گرنگە لەم دەورە ئەو ڕەستە کە مناڵ خەریکە زمانی پێ فێرە بێت و ئەتوانێ بەوە کاریگەری لەسەر ژینگەی دوورتر لە خۆی بکا بڕوانێ بە شتێکا و داوای بکا بۆی بێرن کەسێک لە لایاوێت لێی تێبگات، ئەم لێتێگەیشتنە ئەبێتە هۆی ئەوە کەسەکە دەنگ هەڵنەوڕێ، نەقیڕێنێ، لەسەرخۆوێ. تۆ هەر تماشا بکە ئێمە وەختێ لە یەک حاڵی ناوین بزانە ناقیڕێنین. ژن و پیاوێ ئەکەنە شەڕ خۆ هەر قسەیەک ئەکەن. نییە ئیتر گوێ ناگرن بۆ یەکتری، بۆ ئەوە ئەوەکە وادار بکەن گوێی لێ بگرێت دەنگ هەڵەبڕن، ئەقیڕێنن. هەردوویان دەست ئەکەنە قیڕەقیڕ و شەڕێکی لێ دروست ئەبێت. چون بەڕاستی ئیتر گوێ بۆ یەکتری ناگرن. ئەو مناڵە هەست بکا لەو یەک ڕەستەی سادە تۆ لێ حەڵێبی لەسەر خۆیی فێرە بێت، بە دەمۆچوون فێرە بێت، سەبر فێرە بێت، تێگەیشتن فێرە بێت و لە دوای ئەمە زمانێک لە مەرحەلەیەکی ترا دەست پێکات کە زمانی دوو سێ کەلیمەییە کە ناوەڕاستەکانی نییە، سفەتی نییە و قەیدی نییە و کاتی نییە و جێگەی نییە و بۆ نموونە یەژێ بابە ئاو، ئیتر بابە ئاوە خۆم، بابە ئاوی ساردە خۆم، بابە ئاوی سارد لە پەرداخی شووشەیا خۆم نییە. ئێمە لێرەوە وردە وردە بە وڵامدانەوەی مناڵەکان زمانزانی و زمانوانیان فێرەکەین بە تایبەت ئا لێرا زۆر گرنگە بنەماڵەکان بزانن لە هەر زێد و زوانێکا نەک چوون من و تۆ کوردین قسەی زمانی کوردی بکەم زۆر گرنگە بڕێ لە کولتوورەکان بڕێ لە زمانەکان نییە خۆیان بە بندەست ئەزانن و قبوڵیان کردوە بندەستن یەکەم زمانێک کە فێری مناڵەکەیان ئەکەن بەداخەوە زمانی دایکی نییە. چون زمانی دایکی سۆزی واتە دایکە لەو گریانە حاڵیەوێ دایکە وەختی ئێژی پێی باب ئێژی دایە ئەزانێت ئەو دایە داوای ئاوە داوای خۆراکە داوای گەمەس داوای بە باوەشۆ کردنە ئەگەر زمانی دایکی فێری مناڵەکە نەکەی ڕەنگە زمانێکی تر فێر بێت بۆ نمونە من و تۆی کورد بێژن با بە عەرەبی با بە ئینگلیزی ئەم مناڵە فێر بکەین فێرە بێت وەلێ کانە ئەو هەموو سۆز و کولتوورە کە ئێمە بە زمانی دایکی ئەتوانین بیدەین بە مناڵەکە بە زمانێکی تر کە لە ترسی ئەوە نەوا ئێمە زمانێکی بندەستین نەوا ئێمە لاوازین زمانێکی زاڵ زمانێکی جیهانی وەکو زمانی ئینگلیسی گەرەکمانە فێری مناڵەکە بکەین سۆز و عەتف و کولتووری نەتەوەکەی لێ ئەسێنین. بۆیە ئا لێرە داوا ئەکەم ئیتر مناڵەکە نایزانێ لە دایک و باوکان قسە ئەکەم هیچ زمانێک لە ڕووی زمانەوانیوە بێ ڕێز نیە هیچ زمانێک بۆوە ناشێ پشتی تێکەی بە تایبەت زمانی دایکی یەکەم زمانێکە کە فێری بووی حازرەوی بۆ یاگرتنی هەزاران زمانی تر بۆیە کەنە تکاکەم دایک و باوکان ڕێک بە زمانی دایکیان ئەگەر دایکێک زمانێکی و باوکێک زمانێکی مناڵەکە توانێ هەرکیان فێر بێ لێ باشترە جارێکانە بە یەک زمانیان هەردکیان گفتوگۆی تەکا بکەن تا ئەونە مەرحەلەی زمانی تەلگرافی دوا تێرێ و زمانێکی نیوە و ناتەواو لە دوو سێ ساڵا دەست پێکا و ئەتوانێ قسەی پێ بکا ئەتوانێ پێی داواکاریەکانی ڕەوا بکا زمانی دوومیشیان دڵ پێوە فێری کەن تەلەفزیۆنیش بخەنە بەردەسی با بەو زمانەکەش قسە بکا ئینسان ئەتوانێت چەندین زبان فێر بێت ئەمە بۆ زمان لەم دەورە مناڵە بێ زمان فێر بێت و ئەگەر ڕای کۆمەڵناسان و دەروونناسان و زمانناسانیان گەرەکوێت زەوتکردنی حەقی فێربوونی زمانی دایکی لە مناڵ غەدرێکی گەورەس لەو مناڵ. لەم قۆناغە ببورە پێشەوەی بچیتە سەر ئەو بەشەکەی تر چۆن وتمان مناڵ وەکو کامیرەیەکە شتەکان وەرەگرێ هەر بە بینین تێبینی شتەکانەکە بۆ زمانیش بە هەمان شێوەیە ئەو لەحن و وتە و وشانە یعنی لە میمۆریە لە زاکیرەیە خەز نەکرێ و دواتر بیداتەوە یان چۆن چۆنی؟ ڕاستیەکەی ئەمە دوو دانە باوەڕی گەورەی واتە ڤیگوتسکی چێ چتێک ێژێ پیاژە چتێکی تر ێژێ یانی گەر من گەرەکمێ ئەمە لێرا شەرحکەم زۆر ئاڵۆزە بێ هێشتا لە بینی ئەوانە کێشەکە حل نەبووە دەیان سەرچاوە ێژێت من ئەگەر گەرەکمێ نمونەیەک بێژم بۆ دۆستان نێژن ڕایان کرد لە بابەتەکە وەلێ جێگەی ئەوە نیە ئیسا ئێمە بۆ پەروەردە ئیشەکەین جێگەی ئەوە نیە ئەمە باسکەم ئێمە لە جێگەلێکا بووە وەکو شەریکەگەلێکە لە دووری شارێکەوە 50 خانەوادە 100 خانەوادە چوون لەو شەریکە ئیشیان کردێ هەر یەکێ لە وڵاتێک هاتن یەکێ سووری بووە یەکێ تورک بووە یەکێ عەرەب بووە یەکێ نەتەوەی جیاواز نەتەوەی جیاواز ئینگلیزی بووە یەکێ هندی بووە کۆبوونەسۆ لەوێنا هیچ زمانێک پێنج خانەوادە قسەی پێ نەکرێت تا بێژێ ئێمە زمانە زاڵەکەس هیچ زمانێکی هاوبەش لە بینیانەوە و چوون کاریگەری چوون کەس مامۆستا نەوە لوێ زوان فێریەوەکان بکە و گەورەکان ئەسڵەن زوانی یەکتریان نەزانی هەرچێکیان زانی وتیان هەرچێکیان نەزانێ بە ئیشارات هەوڵیان دا یەکتری حالیکن وەلێ مناڵێکیان بۆ لە خوارەوە هاتن هەر لەوێ مەکتەب کریاسۆ بۆیان و چوونەسە مەکتەب و دەستیان کرێ بە خوێندن یا بەبێ خوێندنیش زمانێکی تازەیان دروست کرد نە ئەو زمانە لە مەکتەبا پێیان خوێندرێ زمانێک بۆ ئەو جێگە کە ئەو 500 خانەوادە لەویانە تێکەڵاو بوون زمانێکیان دروست کردێ لە ڕووی زمانەوانیوە هیچ شتێکی لە زمانێکی زیندووی دنیا کەمتر نەوە و ڕێک زمان وە یەکتریش حاڵی بوون حاڵیش بوون لێ وەلێکانە خۆ باوک و دایکیان فێریانیان نەکرد بۆ جوابی پرسیارەکەی تۆ ئەمە زمانی کریول و پیجین ئەگەر کەسێک گەرەکی و بچوە بە شوێنی سەرچاوە بگەڕێ بەم دوو ڕستە زمانی کریول و پیجین بگەڕێ بزانە مەبەست چییە یانی مناڵەکان ڤیگوتسکێژێ خۆیان ئەتوانن زمان خاس کەن پێویست ناکا زمانیان فێرکەی هێزێکی فتری وا لە ناوە بۆ زمان فێربوون ئەگەر موحیتەکە دەوڵەمەنێ و مناڵەکە و هێزیە خاتە کار و لە ژینگەیش وەرێگرێ و لە خۆیچی تەولیدێکا زمانێکی گەورە دروستەکات ئەڵبەتە حەز ناکەم لێرا بمێنێنێ چون لێرانە قەتی سەوین زۆر قورسە ئەو بۆ شتێکی اختصاص قسەی تیا بکەین جوانە شتێکی تر مناڵ لەم مناڵیا هەیەتی حسەکانە شادی وا پێ ترسی وا پێ. خەشم و توڕەیی وابی کە بە پێی ئەو ترسە ئەقڵ ئەگرێت ترسەکان جێگۆڕکێکن ترسی لە دەنگی بەرزە لە جێگەی بەرزە لە ئاژەڵی گەورەس وەلێ وردە وردە کە گەورە بێت ترسی لە ئاژەڵی گەورە ئەبێ بە ترسی لە ئاژەڵی بچووک. ترس مومکنە ببێ بە فوبیا، ترس مومکنە ببێ لە دایک، ترس ببێتە هەڕەشە. بۆیە لەم دەورە ئێمە ترسیانی مناڵەکان لە بەرزایی، لە غەریبە، بە تایبەت 5% تا پانزەی مناڵەکان لە کەسی نەناسراو، بە تایبەت پیاوی سمێڵدار ئەترسن. و وەختێ کەسێکی وا ئەبینن ئەپێچێن بە دایکیا خاڵۆیان بێ مامۆیان بێ حەز ئەکا ئەم مناڵە ماچ کا بە ئەحتیات نێزیکی مناڵی ژێری دوو ساڵ بوون و وەختێکانە چووی بۆ لای ماچی بکەی ئەم مناڵە سەری کردە باوەشی دایکیا خۆی قایم کرد ترسیا ڕەنگی بڕسکیا مەچۆرە بەرۆ ئەمە شتێکی سروشتیە بڕێ لە مناڵەکان ترس لە غەریبەیانە بەتایبەت غەریبەکان پیاون و سمێڵیکیان بێ یانی من و تۆ بۆ مناڵ شۆکمان زۆرترە تا بڕێ لە دۆستانمان کە هانە پشتی کامێرا بۆیە لەم سەردەمە ڕۆڵ ئەکەوێتە سەری ئێمە ئێمە وەکو کەسانێکە وان بە دەوری ئەو مناڵە بە تایبەت ئەوان لە دایک و باوکیان ناترسن بەڵام لە میوانەکان ئەترسن میوانیش زیرەک بێت جوان تەکیە مناڵا مامەڵە بکا زانی ئەترسێن نێزیک نەبێتەوە ئەگەر ئەم میوانە کەسێکە زۆر تێتە ئەم ماڵەوە چوە بە شێوە شیرینەکان نێزیک بێتەوە یاریەکی بۆ بێرێت شتێکی جوانی بۆ بێرێت جلێکی بۆ بێرێت ڕاستیش نەیوا بیدا بەدەستیەوە بیا بەدەستی دایک وێ بێژە دایکەچی بێژێ ئەوە مامۆ بۆتی هاوردێ تا وردە وردە ئەم ترسە لاچوە چون بە زۆر گەرەک توێ ئەم ترسە لاچێ یەک لا ناچوە دوو ئەگەر مناڵەکەی پێ مەجبور بکەی لابچێت ترۆمایەک لە دەروونیا دروستە بێت ئەمە یەک خاڵ خاڵێکی تر کە زۆر گرنگە بەرچاوی بکەین لێرانەوە ڕەنگە ئەم مناڵە تێتە دنیا لفانە بێت ڕەنگە ئەمە مناڵی دووەم بێت، ڕەنگە ئەم مناڵە وەختێ تێتە دنیا مناڵێکی تر لەو ماڵاوێتە پێش لە ئەو. وریا بین مناڵی یەکەم نازانێ لە کام ژینگە هاتەسە دنیا، نازانێ دایک و باوکی کاتی بە دنیا هاتن چیان بۆ کرد، چی بوو. هەمیشە مناڵی دووەم تێتە دنیا مناڵی یەکەم تووشی قەلەقییەکە بێت. چون لانیکەم دوو ساڵێ بەینیانە و ئەگەر زۆرتر بەینیان وێ سێ و چوار ساڵ ئەگەر دایک و باوکەکە ژیر ون ئەمیان حازر کرێ بۆ بێژن برایەک بۆ تێت خۆشکێک بۆ تێت و لاواندیانوێت ڕەنگە کێشەکە کەموێت وەلێ هەر لە خۆ وەکی چۆن وتم باوک و دایک مناڵیانەوێشێ وریاون ئەم مناڵە بڕێ کاتیان لە یەکتریە سێنێتەوە بڕێ کاتی پیاوەکە لە ژنەکە سێنێ بڕێ کاتی ژنەکە لە پیاوەکە سێنێ خودی پیاوەکە ممکنە بێژە خۆزای مناڵمانە نەوایە ژنەکەی لێسەندم و ئەمانە مناڵی یەکەمیش کە مناڵی دووەم تێت ئەبینێ دایکی ئەوەن بۆ خەستەخانە دایکی هەر هاوە لای ئەو مناڵەکەوە باوکی تێتە هەواڵی ئەم مناڵەکە پرسێ هەرچیە میوان تێت دیارەک بۆ مناڵە دوومەکە تێرێ کەس لە مناڵە یەکەمەکە ناپرسێ ئەگەر یەکێکیش زیرەک بێ بەسەرەوە نەبێژێ برایەک بووە خۆشکێک بووە پیرۆزێ و تەواو. ئا لەورانا ئێمە ڕۆڵێکی تازە بێ دەست پێ بکەین وەکی کولتوورێکی جوانی پەروەردەی مناڵ. خۆ مناڵە دوومەکە نازانێ کێ تێ بۆ لای، نازانێ چ خەڵاتێکی بۆ تێت، نازانێ چی ئەدەنێ. بۆ لە کاتی مناڵی دووما ئێمە وەختێکانە ئەچین بۆ وێنە خەڵات بۆ مناڵی یەکەم نەبەین. ئافەرین زۆر جوانە. خەڵاتێ بوێن بۆ مناڵی یەکەم بێژین زۆر خۆشحاڵین کە برایەک بووە خوشکێک بووە و ئەم خەڵاتمانە بە دیاری بۆ ئاوردە بە بۆنەی بوونی خوشکەکە ئەو کاتە هەستەکە هاتنی هاتنی ئەو بەرەکەتە بۆ ژیانی ڕاست. بەڵێ ئەمانە گرنگن شتەکان زۆرن ئەگەر لەوێ بێژینی وەلێ کانە بچینەوە دووبارە ناوی بابەتە پەروەردەیەکان گەشەی ئەخلاق لێرە دەست پێکا لەم تەمەنی ژێری شەش ساڵە ئێمە گەرەکمانە ئەخلاق فێری مناڵەکە بکەین لێرانە چەند هەنگاو ئەبڕێت لە هەنگاوی 18 مانگا وتم خۆی ئەناسێتەوە چۆن زانیمانە ئەم مناڵە خۆی ئەناسێتەوە دەروونناسەکان نقطەیەکی سوورە نەبانی لوتی مناڵەکەەوە ئەیوەنە بەری ئاوێنەیەک مناڵەکە سروشتی لەبانی چواردەوری خۆی هەمووی برا و خۆیشک و دایک و هیچ کێ خاڵێکی سووری نەبینیوە. کە ئەم ئەبینێت لە ئاوێنەکە خاڵێکی سوور هاوە سەری لوتی خۆیەوە بێتاقەتیەک ڕووی تێکا ئەمە چییە؟ ئەگەر دەستی برد لە ئاوێنەکە پاکی کاتۆ دیارە نازانێ خۆی کامەسە و ئاوێنەکە کامەسە. حەتا زەمانێکە ئەم مناڵە خاڵێ سووری لە بانی لووتی خۆی بینیوی تر جیاتی دەست بوا بۆ ئاوێنەکە نەویە لووتی خۆی پاکی کردۆ لەویا تێگەین بە خودی خۆی زانیویەتی. و لەمەولا سنی گوێنەگرتن، نافەرمانی کردنی شروع ئەوێت. یانی من کەسێکم گەرەکمە کاریگەریم بێ. بۆ نموونە مەنجەڵەکە باواش پیاکا وێژە نایەڵم کەس لێی بخوا. هەر بۆ ئەوەی ئینەکە دکتۆر بۆ ئەوەی ئاوێنەکە من زۆر مناڵم بینیوە خۆم لە ماڵا ئەو ئاوێنە زاویەکان هەیە کە باڵاکان سەیریەکەن جاری وا هەبووە کە بەرکەوتەی هەبووە لەگەڵەوە ئەوی بینیوە ڕای کردووە وای نەزانیوە کە خۆیەتی. هەر هەیە مناڵ لەبەری خۆرەوە یا لەبەری تیشکێکەوە کایەکە سێبەرەکەی خۆی بینێ لێ ترسێ هێشتا ئەو دنیای نەناسیە ئێمە ئەبێ بزانین هەموو شتێک بۆ مناڵ یەکەم جارە یەکەم جارە دایکێ بینێ یەکەم جارە باوکێ بینێ یەکەم جارە ئاژەڵێکە بینێ یەکەم جارە خۆیە بینێ یەکەم جارە چون هەموو شتێ یەکەم جارە بۆی ئەو یەکسەر خەریکە ئەزموونەکات. ئەو یەکەم جارەش زۆر زۆر گرنگە بە شێوەیەکی دروست لێی حاڵی بی. بە شێوەیەکی نەرم ئەرێنی فێنک زۆر گرنگە ڕاست چون هەموو شتێک یەکەم جارە لێرانە یەکەم جارە خۆیە ناسێتۆ و لەزەتە با لەم خۆناسینەوە فرۆید بڕێ چ تێژێ من پێویست ناکا لێرا بێژم ێژێ لە تەمەنی دوو ساڵا ئەم مناڵە حەزەکا بە پیساییەکە لە لەشی تێتە دەر کایە بکات ئێمە لێمان شاردەسۆ جوانە هەویری مجەسمە بدەین بە دەسیەوە وەلێ وریابین نەیخاتە دەمیوە بیخوات یەکێ لە ڕۆڵە پەروەردەیەکانی دایک و باوک ئەوەسە مناڵ گەرەکێ چتێ بکا چون ئەگەر بە زمانی ئریکسۆنیش بێژمی ئریکسۆن گەرەکێسی خودموختاری خۆی تاقی بکاتەوە یانی گەرەکێ بزانێ ئەم دەسەڵاتە پەیام کردوێ تا وەختێ بە پشتا خەوتوو دنیا هەر عاسمان بوو بۆ مۆر بکرایەوە باشو کاتێک کەوتە گاگۆڵکێ و کەوتە ڕێکردن پشتی دەرگاکانی چەبینێت دنیاکەی کراوە ئەبێت بە شوێنی تاقیکردنەوە ئاگەڕێت دەی ڕەنگە گەرمایە سەرمایە ئاگرێ نەوتێ شتێک بەری بکەوێت ئەبێت تۆ ژینگەکەی بۆ لەبارکە ئەمە گرنگترین خاڵە نەک بێژی نەجوڵێ نەک بێژی مەکە. دکتۆر ئەوەی کە باست کرد من بەرچاوم کەوتووە بە تایبەت ئەو یاریکردنەی دەست کە فرۆید جەختی لەسەر ئەکاتەوە بە تایبەت ئەگەر پیسی بێ یان یاری قوڕین بێ یان هەر شتێک بێ جاری وا هەیە لە دڵسۆزیمانە بەڵام بە نەزانین ڕێگەی لێ ئەگرین ئەو شتە بکا لە داهاتووە بەعزێک شتم بیستووە کە کاریگەری هەیە ئەگەر دەستی تاقیکردنەوەی پێ نەکرد. ئەگەر من ئەو قسەکە یەک زەڕەی ما تەواوی کەم دایک و باوک پێویست نییە بێژن مەکە و مەکە و بەری بگرن و ئەوە نا ڕێگەکەی بۆ ئاهۆن بکەن ژینگەکەی بۆ لەبار بکەن با بکات چون بەکردن فێرە بێت مناڵ نازانێ ئەزانێ نازانێ هەوڵەدا بزانێ ئەپرسێ بزانێ واز نایەرێ تا نەزانێ دەی بەمە گەورە بێت وەلێ گەورە ئەزانێت نازانێ زاتی نییە بپرسێ نەکو خەڵک بزانێ ئەم نازانێ و بە نەزانی ئەمێنێتەوە تۆ گەرەکتە مناڵتە زانابێ بێ ژینگەیەکی لەباری بۆ پرسین بۆ دەست لێدان بۆ جوڵە بۆ یاری بۆ حازر بکەی ئەگەر تۆ ئەمەی بۆ حازر نەکەی ئەم مناڵە گەورە نابێت و لە ڕێگەی ئەم گەورە بووناوەکو جەناب وتو فرۆید قۆناخەکان ێژە یەکێ لە قۆناخەکان کە تەمەنی یەک ساڵەوە ێژە پێ قۆناخی دەمە هەموو شتێ بە دەم تاقیەکاتەوە سەر ئەیباتە دەمی جا فرۆید ێژێ غەریزەی جنسی یا هەر ئەو غەریزەی ئێمەیژن پێ غەریزەی سکسی ئەو بە غەریزەی سکسی ناوی ناوە، بە غەریزەیەکە ئیشتەها و حەز و لەزەتی واتیە. لە هەر قۆناخێک لە ژیانا تا 18 ساڵیش ئەو باسیەکا هەر دەفعەی ئەچواتە جێگەیەک و ێژێ لە قۆناخی یەک ساڵا وا لە دەما. ئەم مناڵە لە دەم لەزەتەوە، بە خواردنی مەمکی دایکی، بە مژینی پەنجەی، بە هەر چیەک دەم لەزەتی لێ بوات و ئەگەر لەم دەورە ئێمە بەرگری بکەین لەو لەزەتانی دەمیە، لەو دوا گەورە بوو کێشەیەکی دەم پەیا ئەکا. ئیتر تۆزێ زەحمەتە کێشەکە چۆن ئەیسەلمێنێ ڕێی نییە ئیسا باسی کەم ێژێ ئەگەر زۆر قسەکەر وێ کێشەیە و دەورس ئەگەر نمقکەر و قسە نەکەری گوێی نیە و دەورس ئەگەر جنێو فرۆش و شاعێر وێت لێزانێکی وتاری بێت هینی ئەو دەورسە ئەگەر نق ناکا و نازانێ قسەیەک ڕێک بکا هەر هینی شیر خواردنە لە قۆناخی دووەما کە جەناب ئیسا باست کرد بەو یاری قوڕانە مەکە ئەو ێژێ هینی دەورەی مەقعەدیە دەورەیەکە مناڵ حەز لە مەدفوع و گەمەکردن بە مەدفوعەکەی خۆیەکا ئەگەر بێڵیتی بە هەڵگرتنی یا بە کردنی بە مەیلی خۆی و بە شێوەیەکی تەندروست بیکا ئەم مناڵە سەخی تەبیعەت دروسەوێ یا بەخیڵ و ڕەزیل دروسەبێت ئێمە ئیتر نۆرمەکەی چۆنە نایزانین ڕاستیەکەی فرۆید نۆرمێکی ڕێک نادا بەدەسەوە بێژێ چۆنە. بەڵام یانی ڕێی لێ نەگرین وەکو یانی مەجالێکی پێ بدەین لەویانە ئەو کایە تەبیعەتێکی ڕێکی بێت نە دەست بەڵاوێک و دەستکراوێ هەمیشە هەژار ئەگەر بێتی چی هەر هەژار بێت نە ڕەزیلی چۆ لە خۆی درێخی بکات ئەگەر ئەوە ڕەنگە بۆ لای بینەری ئازیز و خۆشەویست ئێمەی سەوە بڵێن جاران مناڵ ئەوەی تۆ فەرمووی. دەستکاری مەدفوع و پیسی خۆی کرد و دەستی تێخست، یانی ئەکرێ لە جیاتی ئەوە شتێکی پیسە شتی تری. بەڵێ ئەی مەگەر نایەژم قوڕ بێت یا شتێ وەلێ وریای ئەوە بین شتەکە نەخاتە هەڵقیوە بیخنکێنێ ئیتر تۆ ئەم یاریە ئەدەیتێ شێ پاسەوانی چی بکەی هاوکاری چی بکەی لە لایا بی ئەمە ئەو یاریە نیە بیدەی بە دەستی مناڵەکەوە و جێی بۆ کات بێڵی. بەسەر بردن نیە ئەمە پەروەردەیە ئیتر بەڵێ. پەروەردە یانی ئەمە لە لایەوی ڕەنگە حەتا بتوانی لەویانا بە وردە وردە ڕەنگەکانی پێ فێرکەی تێکەڵاوکردنیان شکڵەکانی پێ دروست کات زۆر گرنگە. ئیتر با من لەو نەزەریە واز بێرم چونە بێ بیکەینە کلاسێکی دەروونناسی با تۆزێ بیکەینە کلاسێکی بنەماڵەیی و خێزانی لەم دەورە ئەخلاق لە ڕوانگەی کۆلبرگۆ دەست پێکە مناڵ لەم دەورە نازانێت چی ئەخلاقیە و چی بێ ئەخلاقیە ئەگەر لە مناڵێک لەم دەورە بپرسی چی ئەخلاقیە خۆی ناتوانێت شەرحی بکە بەڵام لە ڕووی کردارێکە ئێمە لێی داواکەین ئەزانین ئەخلاق بە چیە زانێ و بێ ئەخلاقی بە چیە زانێ؟ فرۆید، کۆلبرگ چیرۆکێکی دروست کردە چەندین چیرۆکێک کە لەو چەندین چیرۆکە پرسیارێک دروستە بێت بۆ نمونە لەو مناڵانەی تەمەنیان وا لە ژێری شش ساڵە ئیتر ئەوانەی بتوانن وڵام بدەنەوە پێش قۆناغی قوتابخانە بەڵێ پێش لە قوتابخانە یێژێ بۆ نمونە پیاوێک ژنەکەی نەخۆشە یا مناڵێکمان لە ماڵا جێهێشتووە دایکی وتیە دەست نەدەی لە هیچ تا من تێم و مناڵەکە بە گوێی دایکی نەکردوە دەستی بردووە شیرە شتێ بێرە بیخوا دایوە لە پەرداخێک خستیەسی و پەرداخەکەی شکاند مناڵێکی تریش گوێی بە تەقەی ئەم پەرداخەوە سەر ڕای کردو دەرگاکەی باس کرێ سینیە پەرداخ لە پشتی دەرگاکەوە هەر هەمووی شکاند کامیان کاری خراپی کرد؟ وڵامەکانی تر نەوعی ئەخلاقەکە نیشانەدات ممکنە یەکێک بێژێ یەکەمی کارێکی خراوی کردێ یەکێ بێژێ وڵا دووەمی بێژی بۆچی یەکەمی بێژێ بە گوێی دایکی نەکردە بێژێ بۆچی دوومی بێژێ سی پەرداخی شکاندێ ئەمە گرنگ نییە گرنگ وا لەوە بێژین دەی بۆ خراوەێژێ دایکی لێدا. دایکی لێدا نایەژێ چوون بە گوێی دایکی نەکردە و بە گوێی گەورە نەکردن یا لە قەوڵی ئەو نەکردن یا بێ ئەمری کردن غەڵەتێ ێژێ چوون پەرداخێکی شکاندە و دایکی بێتۆ لێدا یا ئەوە کە ێژێ بۆچی خراوی کرێژە دەیسی پەرداخی شکاندە و دایکی بێتۆ لێدا خەساری ئەم گەورەترە بۆ یەکانە دەکردنی فرەتر یەکری ێژێ لەم تەمەنەوە لە تەمەنی ژێری شەش ساڵۆ چی غەرامە بکرێ بە بێ ئەخلاقی ئەزانن چی پاداش بکرێ بە ئەخلاقی ئەزانن. ئەگەر ئەمە بەرچاو بکەین ڕۆڵی پەروەردەی ئێمە چییە؟ یانی باش و خراپ لەو ئەو بەو شێوە دیاریەکان. بەڵێ. ئیسا لە ماڵا ئەم مناڵە دانیشتووە باوکەکەی ئێژێ چتێ بێژەوە دایک هەڵیەنا چتەکەی ئێژێوە دایکی باوکەکەی ماچیەکە دایکەکەی چی زاتی نییە ماڵە زەردەکە. دایکەکەی چی زاتی نیە هیچ بێژێ ئەو مناڵە بەردەوام ئەو شتێژەوە باوک دایکی و باوکی چی پێکەنێ و تەیدەکە ئەو مناڵە و شتە بە ئەخلاقە زانی یا پێچەوانە مناڵەکە کارێکی دروستی چی کرد چون لەسەریەوە هەموو جارێک دەیەکەن ئیتر بە غەڵەتیە زانی بۆ نمونە ئەم مناڵە هەوڵی قسە داینەدات باوکەکەی توڕە بێژێ نایەڵێ بخەوم ئەکاتە بێشکەکەی ئەیخاتە دەر یا ئەخوڕێتە دایکی دایکی زەرد دەبێتەوە مناڵەکەش حەماس تەشخیسەوە چون بە دەموچاوە ئەزانێ دایکی ترسیە ئەمیش ئەترسێ و بێدەنگ ئەوێ وا ئەزانێ ترسیان و بێدەنگ بوون لە گرمەی باوکیا ئەها لە یەکێ لە پرسیارەکانە لە من پرسی وتی مناڵەکان یەژن ئەو کاتەمان خۆشە باوکم نەوێ لە ماڵە لە کوێوە ئەمە دروست بووە ئەو کاتەیان خۆشە باوکیان نەوێ لە ماڵە چون باوکیان لە ماڵاوێ سزا ئەدات ئازاریان ئەدات بۆوە ئەم ئازاریانە توش لێنێت نەبوونی باوکیان پاداشیان ئەکات چون من شتێ ئازارم بدات نەمێنێ وەسە پاداشم بکات ئەمان لە بیر بێت ئەخلاق لەم دەورە ئەگەر پاداشی شتێک بکرێت بە ئەخلاقیە زانین سزای شتێک بدرێت بە بێ ئەخلاقیە زانین بۆ نمونە لە ماڵا باوک و دایکەکە بووەسە شەڕیان میوانێکیان هاتووە ئێژێ باوک تۆ خۆشەرەکەیە دایک دوێنێ شەڕیان کردێ ئەمیش ئەزانێ قودرەت لەم ماڵە دایکێسی ئەگەر بێژێ باوکم دایکی سزایەدات باوکیی زاتی نییە هیچ بێژێ دێژێ دایکم دایکی ماچێکێکات لەمەولا وردە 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 ئلقا ئەوێ پێ ئەچێتە دەرونیەوە کە من قینمە لە باوکم دەیجا مناڵێک قینیوێ لە باوکی ماڵ کەیتە باز ماڵە سەوزەکەی کەی تیا دروسەوێ بۆیە لەم دەورا وریا بین تکامە لەبەر توڕەبوون لەبەر شەکەتی بۆ سوعبەتێک بۆ سوعبەت بۆ هەرچیەک سزای هەر شتێک بدەی مناڵەکە بە غەڵەت ێزانێ پاداشی هەر شتێک بکەی بە دروست ێزانێ بۆ نمونە باوکەکە و دایکەکە قینیانە لەیەک مناڵەکە لە دەر جنێوێک فێر بووە جنێوەکە ئەدا بە دایکی بابەی ماچێکیەکە ئێژێ ئافەرین. دکتۆر جاری وا هەیە نەک هەر ئەوەش مەسەلەن من زۆر جار بینیومە لە ناو خێزانەکانە مەسەلەن حتا کردەوەی ناشرین شتێک بکە بەرامبەر بە ئەو ئەمجا وەرە بۆ لای بێ بۆ لای کەواتە بێ دوور برین لەم ئیشانە ئەگەر بە سوعبەتیش بێ. وریا بین چون لەرانە ئەخلاق وتم پێوەری ئیستدلالی نییە پێوەری دەرەنجامیە ئەگەر دەرەنجام تاڵ بوو شتەکە غەڵەتە ئەگەر دەرەنجام شیرین بوو دروستە ئێمەین دەرەنجامەکان دروستەکەین مەیلمان بێ بۆ غەڵەت دەرەنجامی جوان دروستەکەین مەیلمان بێ بۆ دروست دەرەنجامی غەڵەت بۆیە دایک و باوکەکان لێرە زۆر وریای خۆیانون یەک خاڵی تریش یەژم و تێمۆ خزمەت بێ گومان تا شەش ساڵان زۆرێ لە مناڵەکان برا و خویشک پەیاکەن وریا بین غەیرەز ئەو دیاریە ئەیوەین بۆ کاتی میلاد و بە دنیا هاتنیان ماچ کردنیان قەزاوەت کردنیان لە شەڕا چون مناڵەکان پێکەوە شەڕەکەن دایک و باوک ئا لەرا تۆی ئێرەیی بۆ دەیان ساڵ و سەدان ساڵ لە بەینی مناڵەکانیان ئاوەشێنن وەختێ لەرا دوو مناڵێز یەکێکیان ماچەکە یەکیان ماچ ناکەی حەتا شەڕیان کرد یەکێکیان تاوانبارە یەکێکیان بێ تاوانە هاتونەسە لای تو تۆیان کردۆسە دادوەر بەڕای من دەمەکە لە هیچ کامیان بەڵام ئەوەیان بێ تاوانە زۆرتر بیلاوانێ ئەویچیانە تاوانبارە هەر ماچێکی بکە وەلێ بێژە کارەکە غەڵەتە لەبەر ئەوەی بزانێ خۆشت دەوێت فڕەو نەداوێ لە خۆت دووری ناخەیتەوە بەڵام تاوانەکەی قبوڵ نییە بۆچی باوک و دایک ئەمرن و ئرس بەشەکرێت من خەڵکێکە گوێم لێگرن ئەیانکەم بە شایەت. ئەوە بۆ تا کاتی ئرس بەش نەکردن برا و خۆیشکین گەیشت بە ئرس بەش کردن بە هەر شێوەیە بە شەکرێ ناڕازین چون ئێرەییەکەی ئەو کاتە ماوەسۆ ئێستا باوک و دایک نیەن بە دیارۆ گەرەکمانە ئەو ئێرەییە ئەو حەسادەتە ئەو ڕقە ئەو توڕەییە ئەوە کە گەرەکمان وەکو تۆڵە ئیسە باشترین لە دەرفەت و یەکتری کاتە. بکەین و ئاخر شتێکە ماوە بە یەکۆ ئیسا لە یەک جیا بین و ئایسا تۆڵەی لێ بکەم و بۆیە کانە وریا بین ئەگەر بچمە سەر قسەکەی فرۆید، پیاژە، کۆلبرگ، ئریکبرن هەر کامێکیان یەژی ئەو پێنج شەش ساڵی ئەوەڵە ڕاستەوخۆ یا ناڕاستەوخۆ بە شێوەی ئەرێنی یا نەرێنی لە داهاتووا ڕێگەی خۆی ئەکاتەوە گەر گەرەکمانە ئەو ڕێگە لە داهاتووا ڕووبەڕوویەوینەوە تاڵ نەبێ غەڵەت نەبێ ئەبێ هەر ئەو کاتە وریا بین سزامان هەر نەبێت و ئەگەر پاداشەکەین پاداشت بۆ دروستیەکان بێ و ئەگەر لە بەینی مناڵەکانمانا ماچێکە، خەڵاتێکە، خواردنێکە بەشەکرێت حەسادەتی تیا نەیەڵین و ئەو قسەی ئوستاد مەلیکیانە هەمیشە لە بیرمان وێت ئێژێت دایکێک کێکێکی لە مناڵەکانی بەشەکرد یا باوکێک وتی بەشی کەن لە خۆتان گەورەکە فێڵباز بوو لەتە گەورەکەی بۆ خۆی برد و لەتە بچکەلەکەی داوە ئەو مناڵەکە ئەم جارەکە زانی وا ئەکاتەوە غەشی پێکات وتی ڕۆڵە گیان تۆ بەشیەکەی ئەم هەڵیەبژێری ئیتر گەورەکە ڕوانی ئەگەر سرنج نەدا و بە دقەت نەیکا بە دوو لە تۆ ئەمە کە دەسەڵاتی هەڵبژاردنیە ئەمیش حەزی لە بەشی زۆرترە گەورەکەوات بە دقەتێکی جوان وا لەتی کرد کە هەر کامێک ئەم با ئەو خەساری نەکردوێت و ئەم ئەوی مەغبون نەکردوێت لێوە عەدالەتی خستە بەینی مناڵەکانی برایەتی خستە بەینیان تا لە کاتی ئرس بەشکردنیچا هەروا بەشی کەن. دکتۆر گیان دەست و دەمت خۆش بێ یاخوا ئەم پۆدکاستەشمان لێرەدا کۆتایی پێ هێنین بەو ئومێدەی درێژەی ئەم بابەتە کە ئەخەینە ئەڵقەی داهاتوو بینەرانی ئازیز هاوڕێمان بن سوپاس بۆ تۆ بینەرانی ئازیز و خۆشەویست چاوەڕوانمان بن لە پۆدکاستی نۆیەم جارێکی تر بە درێژەدان بەو بابەتە دێینە خزمەتتان. تا ئەو کاتە ماڵتان ئاوا، خواتان لەگەڵ.